تیپی لاوانی ڕەوا، تیپی ئاگر بارانە، تیپی لاوانی ڕەوا، تیپی ئاگر بارانە. قوڕ بەسەر ئەو تیپانەی لەلای ئێمە میهوانە، تامی بردنەوە ناکەن تا مابن لە ژیانە. ئەوە تیپی شێرانە دەرناچن لە مەیدانە، بینینی ئەو هاندەرە و ئەو یاریزانانە، 100 میسی و 100 ڕۆناڵدۆ ناگەن بە یەکێکیانە. تیپی لاوانی ڕەوا بردنەوە لە خۆ جوانە، مدەڕیبی ئەو تیپە پیلانی وەک زێدانە، مدەڕیبی ئەو تیپە هەی پیلانی وەک زەیدانە. تیپی لاوانی ڕەوا و ئەو تیپە سەر بەخۆیە، تیپی لاوانی ڕەوا و ئەو تیپە سەر بەخۆیە. هەزار سڵاوتان لێوێ ئەو دانیشتنە بۆنگۆیە، هەمووی دەڵێی میسیە و هەمووی وەک ڕۆناڵدۆیە، هەمووی دەڵێی میسیە و هەمووی وەک ڕۆناڵدۆیە. کاسەکە بۆ خۆتانە و چاومان لە لوتفینگۆیە، کاسەکە بۆ خۆتانە و چاومان لە لوتفینگۆیە. ئای خوایە من یاریزان بم لەو تیپە بکەم یاری، خوایە من یاریزان بم لەو تیپە بکەم یاری. یەکەمی بێ ڕکابەر هیچ تیپەک ناباباری، معجیبی ئەو تیپەنە پیر لەگەڵ مەرزەکاری. لەسەد مەیدان بێ لە سەحە و لە مەیدان بێ دنیا دێنە دیاری. تیپی لاوانی ڕەوا نییە و ناکرێ ئینکاری، هەر تیپەک بێتە مەیدان ناڕوەنا بێ ڕزگاری. تیپی لاوانی ڕەوا دەدا لە شەقەی باری، وەک هەڵۆی بەرزە فڕن سەیرکەن دەکەن یاری. 100 تۆڕی دڕاندووە و شایەدن خەڵکی شاری، 100 تۆڕی دڕاندووە و شایەدن خەڵکی شاری. شێت و دێوانەی کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە. لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵ مەسوود تەڵایە، 100 خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە. لەبەر جود مەمشی دەمرم وەک هەناری ساوایە، بە ماچی لێوی نەبێ بەی سێبوریم نایە. ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە، قاقا و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە. بۆ ڕێبین گردە سۆری و شادی تیپی ڕەوایە، تیپی ڕەوام خۆش دەوێ ئەشهەدون بێ هاوتایە. هەمووی دەڵێی میسیە و زێدانی فەڕەنسایە، لە ساعە و لە مەیدانە کەسیان دەرەقەت نایە، لەناو یاریگای لەیلەی کەسیان دەرەقەت نایە. فەرمام سەید. ئەرەوەی تیپی لاوانی ڕەوا دنیا دەزانی چێیە، تیپی لاوانی ڕەوا دنیا دەزانی چێیە. یەکەم بێ ڕکابەرە لە یاری تۆپی پێیە، 20 هەر یاریای تیپەکەی ڕەوای لێیە، 20 هەر یاریگایەک تیپەکەی ڕەوای لێیە. بردنەوە مسۆگەرە و هاندەر هیوایان پێیە، هەرچی تیپی وەرزشە و ئەوانەی عەزیان لێیە. تیپی لاوانی ڕەوا بۆ مەیدان چاوەڕێیە، تیپی لاوانی ڕەوا بۆ مەیدان چاوەڕێیە. بە شایەدی ئەو خەڵکە و ئەو هاندەرەی لەوێیە، ئەبێ 20 گوڵ تۆمارکەین هەر لە ساحە و لەو جێیە، ئەبێ 20 گوڵ تۆمارکەین هەر لە ساحە و لەو جێیە. لە. سەری چو خۆڕایی بۆ لێم زیزی چاو بەخومار ئەو ساڵ گەلێ گۆڕاوی ئەوها نەبووی ساڵی پار بۆچی جارێ ناپرسی لە منێکی بریندار دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بدرێم لە دار خوا نەکا بۆ من نەبی ڕەنجم دەڕوا بە خەسار تیپی لاوانی ڕەوا بە دوور بن لە چاو زار هەموو یاریزانەکان بەنگۆ دەکەم ئیفتیخار لە خوای گەورەم داوایە قەتیان نەبینم غەمبار کاک ڕێبین گردە سۆری پایەدار بێ پایەدار بۆ هێمنی مام عەلی چاویم لەسەر بە سەردار شادی ئەبوو دەمیری ناوەکەی دەکەم تۆمار ڕەنجەی محەممەد فەرعانی بە تۆ دەکەم ئیفتیخار لەگەڵ تەمەنی کوڕی پایەدار بن پایەدار لەگەڵ تەمەنی کوڕی زوانیان بۆ دەڵێ ژیان. ئای چ دەبوو یاریزان بام من لەو کات و لەو جەوا، چ دەبوو یاریزان بام من لەو کات و لەو جەوا، لە تیپەکەی ڕەوا بام لە هجومی پێشەوە، جێگای عومەر موختارم لەوێ بگرتبایەوە، جێگای عومەر موختارم لەوێ بگرتامەوە، تیپی لاوانی ڕەوا هێرش بەرو پێشەوە، هەر تۆپێک دەبەن دەڕۆن بێ گۆڵ ناگەڕێنەوە، هەر تۆپێک دەبەن دەڕۆن گۆڵە بێ گەڕانەوە، ئاڵای تیپەکەی ڕەوا بەرزە دەگەشێتەوە، وا بێزار بوونە لە کاس ئەوەندە کاس بردەوە، وا بێزار بوونە لە کاس ئەوەندەی کاس بردەوە. ڕەوا لە مەیدانە با هەڵمەتی شێرانەوە، ڕەوا لە مەیدانە با هەڵمەتی شێرانەوە، 20 گۆڵ 20 گۆڵ ئەو تیپە دەکەین شێ ڕکابەرمانەوە، با خۆی تاقی کاتەوە چێ لێمان نەباتەوە، با خۆی تاقی کاتەوە چێ لێمان نەباتەوە. بەسی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان، چەندی لە گەرمی جوانەوە دوڕ و یاقوت و مەرجان، ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبتە زیندان، دەست هەڵناگرم لە باڵای بەهێندە سوێند و قورئان، دەڵێم باوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان. دەڵێم باوێزانت بم وام لێ مەکە بێ پەیمان، ئاوات و ئارەزوومم تێردابنیشن شان بە شان، کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان، هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆل دەگرێ بە سەنگان، بێزار بووم بە تاک و کەی غەم و مەینەت و گریان. چاوەڕێی ئەو ڕۆژەی مەوت تۆ بێیتە لام بە سەردان. چاوەڕێی ئەو ڕۆژەی مەم تۆ بێیتە لام بە سەردان، تێرت لە ئامێز بگرم ماچ بکەم سەری کوڵمان، بۆ ڕێبین گریرە سۆری تازە کەتمە سەر بەندان، شادی تیپی ڕەوایە یەکەم من لە کوردستان، سمەر ڕەشی دەدوێنم سڵاو لە زانکۆی جیهان، ئەو گۆڵچیەم بۆ شاد بێ پایەدار بی ئەرسەلان، بۆ کاک عومەر موختاریە و خۆمی دەکەم بە قوربان. نەمرێ ئەو مەهازمەم زۆر چاکترە لە زێدان. شادی محەممەد جەمالی و هەر پایەدار بێ شێروان، بۆ کاک شێروان وشیاریە هەوای دەدەم سەد بەندان، شادی شێروان وشیاریە و هەوای دەدەم سەد بەندان. ئای تیپی لاوانی ڕەوا عەجیبە خوا عەجیبە، تیپی لاوانی ڕەوا عەجیبە خوا عەجیبە، دنیا هاندەریوانە و خەڵکیان پێ معجیبە. ئەرەوە یاریزانی پۆڵاین بەهێزتر لە کەتیبە، تیپەکەی ڕەوا بەرزە هەر ئاوا لە بەرزیبە، خودایە سەرکەوتووی کەی ئەوەی لەوێ لاعیبە. خودا بیکە سەرکەوتوو سیلەو تیپە لاعیبە ڕەنجۆی حەمەد فەرحانی سڵاو لەو مدەڕیبە. بەرەوەی خاڵە ڕەنجۆم لەلایە سڵاو لەو مدەڕیبە. بە ڕەنجۆی برام دەڵێم بە ڕەنجۆی برام دەڵێم ئەتۆ هەر لەو تیپەی بە و هەر ئاوا لە بەرزی بە. پێویستیت بە دڵ هەبوو بێ پرس وەرە بیبە. پێویستیت بە دڵ هەبوو بێ پرس وەرە بیبە. چاوم هیوای مام عەلی هەم دکتۆر و تەبیبە. چاوم هیوای مام عەلی هەم دکتۆر و تەبیبە. سڵاو سڵاو لە کاکە هیوا گەنجێکە زۆر غەریبە. چاوی من مامە ئامانج سڵاو لەو مدەڕیبە. بەڕاستی لە هونەردا هەر بۆ خۆی مدەڕیبە هەر بۆ خۆی مدەڕیبە. هەر بۆ تیپی ڕەوان بژی. ئای وەینی عەشق و دڵداران قەول و سۆز و وەفایە. لەبەر چیە نازانم بۆچی مەیلت گۆڕایە ئەخر بە ساتاکەی ئەو فیز و ئەو هەوایە لە دووری بەژن و باڵات ئەو دڵم هەلا هەلایە هیچم ناوێ لە دنیا بەس باڵای تۆم مەبوایە دەست هەڵناگرم لە باڵات بمکوژن لەو ڕێگایە لەسەر تۆ ئاشام لێ بکەن هەرچیم دۆست و ئاشنایە بەنەعلەت بن بەدکاران چاویان پێمان هەڵنایە هەر کەس دوو دڵان لێک دەکا یاخوا کوێرایی دایە ئیشاڵڵە لە دنیای دی شەرمەزار و ڕیسوایە خێر و خۆشی نەبینی لە بۆ هەتا هەتایە قەت دڵداریم نەدەکرد بمزانی باوهایە ڕێوین گردە سۆری و شادی تیپی ڕەوایە بۆ تیپی ڕەوایە دەزانم بێ هاوتایە ڕەنجەی محەممەد فەرعانی شانمان بە شان یەکدایە خۆی و تەمەنی کوڕی بە دوور بن لە بەڵایە بۆ عاسم سوورچیە ئەو لەو مەزنی سەیدایە ئەحمەد محەممەد فەران با نەڵێ ناوم نایە بۆ زیاد دۆستچیە و کەریم مرور لە دوایە ڕێبواری دژە تیرۆر با نەڵێ ناوم نایە شادی عەمەر ڕەشی ئەو عومەر ئاغایە سوکەی عومەر کۆیمە و ئەو لەو مەزنی سەیدایە. هەی ئاوارە و دەربادەرم سەرگەردانم ڕەنجەڕۆ ئاوارە و دەربادەرم سەرگەردان و ڕەنجەڕۆ ئاگری بەتینی دڵم لە ناخم مەڵسام شۆ هێدی هێدی لەسەر خۆ دڵ سووتابوو بە بۆنسۆ دڵم پرسەخانەیە گریان و شین و ڕۆڕۆ دڵم پرسەخانەیە گریان و شین و ڕۆڕۆ زۆر پاڕامەوە و گریام ئاوڕت لە نامەوە خۆ بۆچی وا بەجێهێشتم بۆ ڕۆیشتی پێم بڵێ بۆ تۆ بەڵێن و پەیمانت هەمووی دابوو بە درۆ هەرچی غەمی دنیایە لە نێو دڵم کردوە کۆ بۆ وەی بە دەستت بێنم پێشکەشم کرد ژیانی خۆ ژیانت بردم ڕۆشتی قاتیلی دڵی تۆ ڕێبواری دژە تیرۆر ڕۆحم بە قوربانی تۆ ڕێبواری دژە تیرۆر هەر بربینم لە بەرزی تیرۆرست لە چێندەر بن تیرۆرست لە چێندەری لە عێراق لەسەر ئەرزی بەرامبەری ڕێبواری هەردوو چۆکی دەلەرزی بچنە بنی دنیایش سوێن بۆ خوایەی لە بەرزی پشتێ ملیان دەگرێ و دەیان هێنتە مەرکەزی دەیان هێنتە مەرکەزی. ئای خۆشترین کاتی ژینمم ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەست هەڵناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێ خینم. خۆشم دەوێی بە دڵ گیان سوێن بە ئیمان و دینم وەرە دەستم دەستۆکە ساڕشکە زەعم و برینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ ئەسرینم ئا تۆ ئارەزوومە تۆ ببیە هاوسەرینم بتکەمە خانمی ماڵێ لانکت پێ ڕاهەژینم خوا دەکا باڵای تۆم بی لایە باشتەی بەرینم وەکو فەرهادی کێوان شێت و شەیدای شیرینم یانە وەک کاکای مەمێ عاشق بە خاتوو زینم دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم تیپی لاوانی ڕەوا مێوانی کاک ڕێبینم بۆ ئەرسەلانی گۆرچی دۆست و برای شیرینم شادی عومەر موختاری واز ناکەم غەمگینم هۆگری قوشتەپەی مەرجی کوڕەکان نەبینم بژی ڕەنجدەر خەیلانی هەتا لەسەر زەمینم بچوکی ئەو ڕەوەندەم سوێند بە ئیمان و دینم تیپی لاوانی ڕەوا بەسەر بەرزی بیان بینم بەسەر بەرزی بیان بینم. بانە بم ڕێبین هەڵا هەڵا یا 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 هێمنی مام عەلی هەڵا هێمە گیان هێمەیە دڵی کچان هەی هەی. هەی شەو نییە یادت نەکەم شاگوڵی باغانی من شەو نییە یادت نەکەم شاگوڵی باغانی من یادت ڕۆناکییە بۆ تاری دیوەخانی من ڕۆیشتنێ داگرێک بوو کەوتە نێو خەرمانی من دەمگوت نیگای تۆ نەبێ لای کەس نیە دەرمانی من تەبیبی ڕۆحم وەرە شفادەری گیانی من تکا دەکەم وەرە پێم بەخشە ژیانی من تکا دەکەم وەرەوە پێم بەخشە ژیانی من ڕووخاوە بەبێ تۆ جەرگ و دڵ بیماری من فرمێسێوە نەڵاڵین لە دەنگی گریانی من هیوای گەڕانەوەیە هۆی دڵ نەوەستانی من ژیان بەخشەوەی نوێیە گرتنەوەی دەستانی من دایم لە ڕێگای نیگای دوو چاوانی من دایم لە ڕێگایە بێ نیگای دوو چاوانی من ڕۆیشت و بەجێ دێشتم ئاشق بوو تاوانی من زوڵمیەتە هەتایی نییە حوکمی زیندانی من. ئای ئازادیم بەندی تۆیە دڵتە ناونیشانی من. ئای بەرگی ئازادیم دەوێ تۆ مەکە زیندانی من. ڕەنجۆی محەممەد فەرحان ڕەنجۆی محەممەد فەرحان دۆستە ناوەکو دوژمن پایەدار بێ و بژی دۆستە ناوەکو دوژمن ڕێبواری دژە تیرۆر تازی سەرا لە بۆ من تازی سەرا لە بۆ من پایەدار بێ و بژی پایەدار بێ و بژی ئەوە کەس و کاری ئەی فایزی نیریتا ئەوە پشت و پەنای من وەلیدی ئەلیاس وەلیدی ئەلیاسی تازی سەرا لە بۆ من تازی سەرا لە بۆ من هێمنی مام عەلی دۆستی نەوەکو دوژمن هێمنی مام عەلی دۆستی نەوەکو دوژمن لەبەر خاتری ڕێبینی هەر گردە سۆریم ئەمن. ئەوەتا ژین. ئای لەبەر سەر سینگت دەمرم دەڵێی باخچە و پاوانە و لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ لە مۆری و مەرجانە زولفت دەڵێی قەترانە کەزیەت لەسەر ملانە ئەگەر ڕۆژێ نەتبینم دنیام لەلا زیندانە لەسەر هیچ و خۆڕایی بۆم لێ دەکەی گیانە بۆ چاوی تیر هاوێژت بۆ دەمکەیتە نیشانە دەکەی بڕۆی جێم بێڵی ماڵم بێ تۆ وێرانە جوانی وەک تۆم نەدیتیە لە ناو وەرچی ئینسانە ئەوەی تۆی پێ جوان نەبێ بێ دینە بێ ئیمانە لەتاو بەژنی باریکت حاڵی من پەرێشانە هەینێ قەولم پێ دەدەی دڵم تێنوی جێژوانە هەزار خۆزگەم بەو کەسەی شەوێ لە تۆ مێوانە بەدڵی خۆی ڕای دەموسێ ئەو هەنار و سێوانە بە هیندادەوە خۆش بێ هەرچی لە پەڕلەمانە بۆ وەلید ئەلیاسی بۆ دیفاعی بەتوانە وەلیدم خۆش دەوێ مەردە و لە مەردەکانە فایزی میلیتە نەڵێ ئەمنی وەلانە ڕاغب مزوری شاد بێ و بۆ شاد بن ئەو دۆستانە دلێری مزوری چاوم کاکە کارزانە بۆ کاک کارزان ستاری یەکەمین یاریزانە بۆ کارۆخ یوسفیە نەڵێ ئەمنی وەلانە شادی کارۆخ یوسفی سوک لێی دەبە و پەنجانە ئامەز یاخی بۆت دەڵێ لەگەڵ ژیار بندیانە. یو یو. ئای عەمر و کەسی من نیگار لەسەر تۆ بمدەن لە دار، عەمر و کەسی من نیگار لەسەر تۆ بمدەن لە دار. مەڕۆ مەڕۆ جێم نێڵا ئەوەندە دەکەم هاوار، مەڕۆ مەڕۆ جێم نێڵا ئەوەندە دەکەم هاوار. شێت و دیوانەی تۆمە بە خودای پەروەردگار، ئاواتم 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 بێین یەکجار. ئەگەر ئەمن بیبینم بەڵێ ئەیدەم پەلامار، بەڵێ ئەمن بیبینم بەخوا ئەیدەم پەلامار. ڕێبینی گردە سۆری چاوی سەید و ژیار، هێمنی مام عەلی زەفتی دەکەم لە نەوار. سەربەستی دەدوێنم شێرەکەی مامە سەردار، سەربەستی دەدوێنم شێرەکەی مامە سەردار. هەر پایەدار بێ ڕازۆ من دڵێم کەس و کار، بۆ ئەبوو دەمیرە بۆ ئەبوو دەمیرە. پایەدار بی پایەدار سمە ڕەش دەدوێنم، سمە ڕەش دەدوێنم لە بۆ من بووی کەس و کار. یەکەمین مەهازمە بە خودای پەروەردگار، ژیار و هەڵمەت مەنتق لە سەحە قەت نایبەن بار، ژیار و هەڵمەت مەنتق قەت لە سەحە نایبەن بار. ئەرسەلانی گۆڵچیمان پایەدار بی پایەدار، بژی ئەو گۆڵ پارێزە سەرکەوتوو بێتن. ئایا عومەرم خۆش دەوێ، عومەرم خۆش دەوێ، بۆوی دەڵێم هەزار جار. بۆ محەممەد جەمال خودام بیکە پایەدار. شێروان شێروانی دەدوێنم سڵاو بێت ئەی شێروانی دەدوێنم شێروانی مامە وشیار. ڕێبواری دژە تیرۆر بازەفتت کەم لە نەوار، ڕێبواری دژە تیرۆر بازەفتی کەم لە نەوار. ئەویش یەک یاریزانە خودا بیکە پایەدار. عەمە ڕەشی دەدوێنم وایە بیتن کەس و کار. چاوی من عومەر کۆی دووبارە یەکە ژیار. مامۆستا ماز دەیڵێ ئا لەگەڵ مامە ژیار، ئەو جارە بۆ خزمەتی مۆ مامە ڕێبوار. ناعەز و نەیارانی کوردستانم بەرنە خوار، مامە ڕێبوار بتان گرێ بە ماڵە پاشای زەبار. ئیعدامتان دەکە بەخوا هەڵتان دەخا بەخوا هەڵتان دەوەسێ لە دار. ئیعدامتان دەکە وەکو سەدام و عومەر موختار. لەگەر ئەو عومەر موختارم نییە. سڵاوێ گەرمە نێرم سڵاو لە مامە ڕێبوار. مامە ئازی مامە ئامانجی یاخی تاجی سەرە بۆ ژیار. هێمنی مامە عەلی بە بەنداندا دێمە خوار. ئای هەزار ماشەڵا جوانە و کارمام زەلای بێریاتی، هەزار ماشەڵا جوانە و کارمام زەلای بێریاتی. جوانی ئەو هەی تێدانیم شاری منارە و قەڵاتی، سەری کوڵمەی دەدرەوشێ هەر وەکی شوشەواتی. کراس و کەوەی لێ جوانە دووریتی لە خەیاتی، هەموو عەسران دەیبینم دایە دەنیشێ بە ماتی. هەر کە مەلا بانگ دەدا دێتن وەختی سەلاتی، خۆی دەپۆشێ بە ئەدەب دەستە سەروەر بە تاتی. چەند بە ناز نوێژێ دەکا دەخوێنێ تەحیاتی. ئۆدی بەگەی لەسەر گێڕم تا گوندی بیرەباتی. ئیدریسی فریدەی دەزانم کارەساتی، ئیدریسی فریدەی ژێ بدەی زیباتی. هێمنی مام نازمی بیبینم بە قەپاتی. ڕەنجەی محەممەد فەرعانی دڵخۆش بی لە حەیاتی. لەگەڵ تەمەنی کوڕی خوایە بگا بە ئاواتی. بۆ عاسم سوورچیە دەزانم کارەساتی. ئەحمەد محەممەد فەرعان پایەدار بێ خوایە سەرچاوی بەندەی هاتی. لە خۆشی ئەو ڕێبینەی نایڵێم بە کز و ماتی، نایڵێم بە کز و ماتی. گردە سۆری حەیان. ئای شەوان لە نەبوونتدا هەر گریان و شین دەکەم، شەوان لە نەبوونتدا هەر گریان و شین دەکەم. قەلی مەرگ دەمخوێنێ پێم سەیرە چۆن ژین دەکەم. ئومێدم وایە کە بێی سارێژی برین دەکەم. هێندە عاشقتم بە دڵ چاوەڕێی هاتنت دەکەم. فەرهادی سەرشێوانم تامەزرۆ شیرین دەکەم. مامەری بریندارم چاوەڕێی ئەسمەرەکەم. ڕێبینی گردە سۆری ژێ بگرن لە بەندەکەم. ئای بۆ کاک ڕەواندی فەقێ دوعای خێری بۆ دەکەم. ڕەنجدەری خەیلانی ئەم بەندەی پێشکەش دەکەم. کاکە هۆگر قوشتەپا خۆمی بە فیدا دەکەم. بۆ کاک کەریم مرور ئەم بەندەی بۆ زوو دەکەم. وەلیدی ئەڵیاس خۆمی بە فیدا دەکەم. پایەدار بێ زیاد ئەتۆی دۆستکێ مەردەکەم. دۆستکی لە پشتە من بن مەحاڵە تەنەزول کەم.